بانلا پەرلەمانتارە ژنەکان دەکەین بە کورد و عەرەبەوە کە بەرپرسیارەتی خۆیان پێک بێنن. ئێمە پێمان وایە کە ئەو پەرلەمانتارە ژنانە کە لە پەرلەمانی عێراق دەستیان بۆ ئەم بڕیارە بەرز کردووەتەوە تەنیا بە شکل ژن و بە پێشەوانە و خزمەتی ئەقڵیەتی پیاوسالاری دەکەن و هیچ پەیوەندییەکیان بە جەوهەری ژنبوونەوە نییە. هەر لێرەوە شەرمەزاریان دەکەین، پێیان دەڵێن کە پێش هەموو شت پێویستە بەڕەنگی ژن لە پەرلەماندا کار بکەن. لە کۆتاییدا بانگ لە هەموو ڕێکخراوەکانی مافی مرۆڤ و ژنان دەکەین کە بێدەنگ نەمێن و هەڵسن بە ئەرکی خۆیان.